بینەرانی بەڕاز و کاتتان باش بەخێربێنەوە بۆ پرۆگرامێکی دیکەی ڕوانگە. ژمارەیەک لە خانمان لە کوردستانی ئێران لەلایەن کۆماری ئیسلامیەوە بەند کراون و لە دۆخێکی نالەباردا دەژین وەک ڕێکخراوەکانی جیهانی لە راپۆرتەکانیاندا باسی دەکەن. بەڵام کۆماری ئیسلامی تا ئێستا وەڵامی ئەو داخوازانەی جیهانی نەداوەتەوە. یەکێک لەو بەندکراوانە خانمی زەینەبی جەلالیانە کە ساڵانێکی زۆرە لە بەندیخانەدایە. حوتوی ڕابردوو ئەندامێکی کۆنگرێسی ئەمریکا کاردانەوەی بەرامبەر بە دۆخی ناوبرا و نیشاندا لە تویترێکرا دەڵێ زەینەب جەلالیان بەهۆی پشتیوانیکردنی لە مافی کوردەکان لە ئێران و ژنان ماوەی 13 ساڵە بە تۆمەتی هەڵبەسترا و لە ئێراندا زیندانی کراوە و لە ئێستاشدا حکوومەتی ئێران بۆ وەرگرتنی دانپێنان تەنانەت لە چاودێری تەندروستی سەرەتاییش پێبەشی کردو. ئەو نوێنەرە هەروە کوتیشی پێویستە ئێران داواکاری ڕێکخراوی نەتەوەی گرتوەکان بۆ ئازادکردنی بێمەرجی زەینەب لە بەرچاو بگرێت و جێبەجێ بکات. ئەمە بابەتێکە کە لەم بەشێ پرۆگرامدا لەگەڵ دوو میواندی نەبەرباس دکتۆر حوسێن ئەحمەدی نیاز پارێزەر لە هۆڵەندا و خانمی ئەوین مستەفازادە ڕێکخراوی کوردپا لە سلەیمانیە. ئەم بەرنامەیە لە ڕێگای سکایپەوە تۆمار دەکرێت و ڕۆژی چوارشەممەش 5 نوێیارە بە کاتی هەرێمی کوردستان توان لە ڕێگای ڕادیۆشەوە گوێبیسی بن. سپاسی ئامادەبوونی هەردوو لاتان دەکەم. ئەوین خانم بە لە بەرزتانەوە دەست پێ بکەم. ئەوەندەی ئێوە ئاگادار بن ئێستا دۆخی زەینەب خانم لە بەندیخانەت چووەنە؟ سڵاتان لێبێتۆم کاتتان باش، سڵاو بۆ میوانانی بەرنامە و هەروەهاش بۆ بینێرانی ئازیز. سەبارەت بە دۆخی زەینەب جەلالیان دارە زەینەب جەلالیان لە ئێستادا تەنها ژنێکی زیندانی سیاسیە کە حکمەکەی هەتا ینی حکمی حەبسی ئەبەدی هەیە بۆ ئەوەی کە لە زیندانەوە لە ماوەی زیاتر لە 13 ساڵی ڕابردوو کە لە زیندانە جۆرا جۆرەکان بۆ تا ئێستا لە مافی مڕەخەسی وەرگرتن بێبەری بۆ ئەو مافەی پێنەدراوە. ئەوەی کە دۆخی زەینەب جەلالیان چۆنە دیارە زەینەب جەلالیان لە سەرەتای ئەم ساڵەوە ڕوبەڕووی کۆرۆنا بوو، ینی تووشی ڤایرۆسی کۆرۆنا بوو، وەلەو کاتەشدا کە تووشی ڤایرۆسی کۆرۆنا بوو لە بازم لە مڕەخەسی و لە پێڕاگەیشتنی دەرمانی کە پێویستی بەوە بوو کە لە دەرەوەی زیندانەوە ینی دەرمانەکە و چارەسەرێکە وەرگرا لەوەش بێبەری کرابوو و لە دۆخێکی زۆر خراپدا بوو بەو جۆرێک کە باسییان دەکرد بەشێکی زۆر لە سیەکانی دەرگیری ڤایرۆسی کۆرۆنا بووە و هەروەها تا ئێستا لە دەرەنجامەکانی ئەم نەخۆشیەی کە لە کۆرۆنا وەریگرت و دەیناڵێنەوە تا ئێستاش ئەو مافەی پێنەدراوە کە بتوانێت چارەسەرێکی پزیشکی ئەو تۆ وەرگریە. بۆیە لە ئێستادا بە پێوەی کە نەخۆشی کۆرۆنای گروە هەروەها پێشتریش زەمینەی نەخۆشی هەبوو و هەروەها چاویشی نەخۆشی هەبوو لەگەڵ هەموو ئەمانە ڕوبەڕووبوو ئێستاکانە و دواتریش کە بۆ زیندانی یەز ڕاگواستراوە لە دۆخێکی خراپدایە و باسییانەوە کردو کە لە پێڕاگەیشتنی پزیشکی بێ بەشە بێهداری زیندان باسی لەوە کردو کە ئیمکاناتی بێهداری زیندان بەو شێوەیە کە بتوانێت چارەسەری پێویست وەرگێ بۆیە بۆ چارەسەری پزیشکەکان پێویستی بەوەیە کە بڕواتە بیمارستانێکی دەرەوەی زیندان، بەڵام ناوەندە ئەمنیەتەکان تا ئێستا ڕێگر بوونە و ئەوەی کە ڕێکخراوەکانی مافی مرۆڤ بە ئەوانەی ئەو بەڵگانەی کە لەسەر دۆخی ناوبراو هاتوونەتە دەرێ باس لەوە دەکەن کە ئەمە شکنجەیەکی بەردەوامە و کۆماری ئیسلامی دەهەوێ مەرگێکی تەدریجی بۆ زەینەب جەلالیان لە قەڵم بداوە تۆمار بکە. بۆیە بارودۆخی زەینەب جەلالیان تا ئێستاش کە مافی مڕەخەسینە بەوە مافی ملاقاتێکی بەو شێوەیەش نییە و لە ماوەی ڕابردوو تەنها توانیویتی ماوەیەکی کورتی بە تەلەفۆن ئەویش بە زمانی فارسی لەگەڵ باوکی قسە بکە زیاتر لەوە لە هەموو مافە سەرەتایەکانی زیندانێک وەکو حەقی ملاقات، حەقی تەماسی تەلەفۆنی و هەروەها پێڕاگەیشتنە پزیشکیەکان بێبەری بووە. کاگتور تاو کاتێک کە لە نێوخۆی وڵات بووی وەک بۆ خۆت لە ڕابردووشدا باس کردو کەیسی چەندین بەندکراوی کوردی دواستۆ گرتووە. ئایا ئەوەندەی ئێوە ئاگادار بن ئەو کات کە لە نێوخۆی وڵات بوون هیچ پارێزەری هەبوو زەینەب خانم؟ زەینەب خانم پارێزەری هەبوو، پارێزەرگە ئەمیر سالاری داوودی بوو کە بەداخەوە ئەمیر سالار داوەتی پتر لە 2 ساڵ لە سجنا بوو، لە زیندانە بوو. بەڵام باس ئەوەیە کە زەینەبی جەلالیان بێگوناحە، پەروەندەکەی بەداخەوە پەروەندەیەکی ئەمنیەتی سیاسیە لە حاڵێکە
ئەو پەروەندەشی پەروەندەیەکی قەزایی بێ پەروەندەگا لە اختیار شورای عالیە ئەمنیەتی ملی بە هەر ئەوژە باعث بووگە کە بەداخەوە ڕەوشکە لێ حقوقی بە قانونی نسبەت بە زەینەب جەلالیان ئێعمال نەبێ باسەگە لەوەیە کە تووە و قەوانینی جاری ئێران بە کۆنڤانسیۆنگەلی بینولمللی سەبارەت بە زەینەبە جەلالیان هەرچی بێژن هەرگیز کۆماری ئیسلامی ئێران ئەمەڵی پێ ناکات چون دەستگای داد لە ئێران دەستگایەکی مستەقل نییە و وابەستە بە شورای عالی ئەمنیەتی ملی بە نهادگە لە ئەمنیەتیە بەداخەوە سەبارەت بە زەینەبە جەلالیان هەرگیز نە کتێبی قانون یاسا نە ماف سەبارەت بە زەینەب جەلالیان ئەعمال نابێ بە کوردی بوتان بڵێم ئەگەر 124,000 پێغەمەرەکەیش بوون بە ڤەکیلی جەلالیان کۆماری ئیسلامی ئێران نایەوێت زەینەبی جەلالیان ڕزگار بێ لە زیندان هەروە کە ئەوین خان فەرموویان زەینەب جەلالیان تووشی ئەشکەنجەی مداومێکی 13 ساڵە بووە هەمووی وڵاتانی دنیایش لە ئێران لە ڕژیمی ئێران بپارێزنەوە تەقازایان لێکەن کە زەینەب جەلالیان ڕزگارکەن قەت کۆماری ئیسلامی ئێران ئەو کارە ناکا حتا لە خودی یاسای بنەڕەتی ئێران لە زۆربەی یاساکانی ناوخۆی ئێران ئەو باسە مەترح دەکا کە یەک زیندانیشێ مافێکی بەرامبەری بێ بەس بەداخەوە بوو زەینەبە جەلالیان و تۆمەتبارانی سیاسی و ئەمنیەتی کورد و سیاسی لە ئێرانە هەرگیز ئەوە ئێعمال نابێ بەنابەرئین زەینەب جەلالیان مەشموڵی زڵم و ستەمی قەزایی بووە یاسا سەبارەت بە ئەو ئێعمال نابێ دەستگای داد وەسیلەیەک بوو سەرکوبی زەینەب جەلالیان بە تەوجیهی شکنجەی نەهادگە لە ئەمنیەتی سەبارەت بە ئەوشتە ئەمین خانم تۆ باسی تەندروستی زەینەب خانمت کرد وەچی ئاگادار بم پێشتریشەوە لە راپۆرتیشدا باستان کرد کە تووشی کۆرۆنا بوو ئایا ئێستا و نەخۆشی کۆرۆنای چا بوو یا هەر ماوێتی بەڵێ سەبارەت بە نەخۆشیەکانی زەینەب جەلالیان دیارە زەینەب جەلالیان بەهۆیەوەی کە ئەو ماوەی 13 ساڵە لەگەڵ شکنجەی ڕۆحی و ڕەوانی و جەستەی زۆر بەڕەوڕوو بۆتەوە کۆمەڵێک نەخۆشی زەمینەیەکشی هەبوو بە تایبەتی ئەوەی کە لە هەندێک زینداندا بۆ کە لە بواری بەهداشتیەوە زۆر ناتەندروست بوونا لە بواری ئیمکاناتی پزیشکیەوە چەندین جار بۆ داخوازێ سەرەتایەکانی خۆی احتسابی غەزای کردو بۆەوەی کە بتوانێت بە زیندانی ینی شۆنی ژیانی منتەقل بێ بتوانێت دەستی بە ینی بەهداشت و وەسایلی کەرەستەی پزیشکی ڕابگا بۆ هەموو ئەمانە احتسابی غەزای کردو و ئەو لەگەڵەوەی کە لە کاتی کۆرۆنادا لە کۆمەڵێک بەندی عمومیدا بوون لەگەڵ چەند زیندانیەکی دیکە بەڵام لەگەڵ ئەوەشدا چارەسەرەکان لە دەرەوەی زیندان بۆ نەکرد لە مڕەخەسی مەحروم بوو لەو دەورانەدا لەگەڵەوەی کە بەشێکی زۆری لە ڕیەکانی دەرگیر بوو بەڵام لە ئێستادا کە کۆرۆناکە یعنی ئەو دەورانە سەختەکەی تێپەڕان کردو بەڵام هەروە بارودۆخی ینی تەندروستی زەینەب جەلالیان بە خراپی باسی لێوە دەکرێت بە تایبەتیش وەک ئیشارەم پێکرد کە بەهداری زیندانی یەس کتوویەتی ئیمکاناتی بەهداری لەو ئاستەدانێک کە بتوانێت چارەسەری نەخۆشیەکانی بکات بۆیە دەبێت بۆ زیندانی دەرەوەی ینی بۆ بیمارستانی دەرەوەی زیندان ڕابگواسترێتەوە کە ناوەندە ئەمنیەتەکانیش ڕێگری لەمە دەکەن بۆیە ئەمەی سەبارەت بە بارودۆخی زەینەب جەلالیان لە بواری تەندروستی هەیە ئەمەیە هەروەها زەینەب جەلالیان لەو کاتەیدا کە شکنجە کرابوو لە سەرەتاکان کە لە سەلولی ئینفرادی بوو لە کاتی بازجویی و احترافاتی ئیجباری بەهۆیەوەی کە ڕوبەڕووی شکنجە بۆ لەو کاتەدا چاوەکانی ئاسیبی زۆری بینیوەوە چەند جار ناوەندە ڕێکخراوەکانی مافی مرۆڤ حەفی بینولمەلەل هۆشداریان داوە بەوەی کە احتمالی زۆری هەیە بینایی لەدەست بدا بۆیە بەگشتی دەتوانین بڵین بارودۆخی زەینەب جەلالیان باش نییە و لە پێڕاگەیشتنی پزیشکی بێبەریە و ناوەندە ئەمنیەتیەکان بە جۆرێک بەرخۆرد لەگەڵ زەینەب جەلالیان دەکەن بەوەی کە ینی مەرگێکی تەدریجی توش بکەن و هەموو ئەم مەسائلانەی کە باسم کرد ئەو مەحرومیەتانە لە پێڕاگەیشتنی پزیشکی دەستێتە چوارچێوەی شکنجەی سازماندراوی ناوەندە ئەمنیەتەکان کە لە ڕێگەی مەسئولینی زیندانیەوە بەسەر ئەم زیندانی سیاسە جێبەجێ دەکات. کاگوتوروەکی خۆت باسی دەکەی لە ڕوانگەی بەرزتانەوە وێ دەچێت کە کۆماری ئیسلامی
کەیسی زێنەبی جەلالیان وە کەیسێکی تایبەت چاو لێ بکە ئایا هۆی ئێوەیە لەبەر چونکە ئەندامی وەکخواان دەڵێن ڕێکخراوێکی سیاسی کورد بۆ یان لەبەرەوەی کە خانمە یا لەبەرەوەی کە کووردە بۆچی ئەمە سەرڕای ئەو هەموو داخوازیانە دیسانی وەڵامی ڕێکخراوەکانی سیاسی با بڵین مافی مرۆڤ لە دەرەوەی وڵات ناداتەوە؟ بەداخەوە کۆماری ئیسلامی ئێران سەبارەت بە زەینەب جەلالیان وەکو کوردێک وەکو ژنێک وەکو کەسێکی کە تەرزە فکری وەکو ئیدئۆلۆژی کۆماری ئیسلامی ئێران یا ئەڕوانێت ئاوا کەسێ بۆ کۆماری ئیسلامی ئێران خەتەرناکە. کۆماری ئیسلامی ئێران زەینەب جەلالیانی دژی مافی خۆی دەزانێت، یانێ زەینەب جەلالیان بە تەنیایی خۆی لە بەرابەر یەک حکوومەتێک بە توا و ئەسلحە و زەڕ و زور و هەموو شتێک قراری کردووە بەڕاستی. ئەوەیە کە کۆماری ئیسلامی ئێران بۆ هەموو دەبدەبە و کەبکەبەیە لە زەینەب جەلالیان مەتەرسی هەیە و هەر ئەو مەتەرسیە باعث بووە کە بەڕاستی هەر ڕۆژێک لە زیندانێک بێت و مافی ئەو کچە قەت نەپارێزێت. ئەو هەمووی پانسیۆنا ئەو هەمووی قەتنامە و ئەو هەموو نامەی کە ڕێکخراوە مەدەنیەکان لە وڵاتانی مختلف سەبارەت بە زەینەب جەلالیان منتەشریکەن هەرگز کۆماری ئیسلامی ئێران بەوانی تەوەجۆ ناکات. جمهوری ئیسلامی ئێران ڕژیمێکی دەڕەندەیە بە هیچ گونە ڕەحمێکیژیە حتا بەداخەوە نسبەت بە زەینەب جەلالیان دایسەی ئەماڵ نەکردگە، چون شورای عالی ئەمنیەتی ملی و نەهادگەلی ئەمنیەتی لەم زەمینە تەسمیم گیرن ئەو کتێبی قانون لە نزرا ناگرێ. ئەمە لە حاڵێکە مەسەڵەن ئەسڵی 19 ئەسڵی 20 ئەسڵی 21 ئەسڵی 34 35 36 37 بە 38 قانون ئەساسی ئێران لە نزرا بگرن. خۆبەوە ئوسولی قانون ئەساسیە. بەس جمهوری ئیسلامی ئێران تۆشاوە کاکە زەینەب جەلالیان وەکو ژنێکە، وەکو ئەندامێکی حزبێکی سیاسیە، وەکو فعالیکی مەدەنیە، وەکو کەسێکێکە چالاکوانێکی ئینسانی و ئاگایە سەبارەت بە ئەو بیر و باوەڕە کە زەینەب جەلالیان هەسی هەرگز بەوانە تەوەجۆ ناکە کە قوانین سەبارەت بە ئەو چێژێت. ئەمە لە حاڵێکە کە ئێمە تفرێک لە قوانینمان نست مەسڵ مادەی 512 قبلی قانون دادرسی کەیفەری کە ئەیسە مادەی 598 تەسریحەن ئەڵێ ئەگەر کاتێکی یەک زیندانی نەخۆش بێت بە ئیمکانی تەداومی زیندانی نەبێت، پزیشکی قانونی بلا فاصلەی شێ ئیعلام کات کە دادگا بێ حکمێک تر سەبارەت بە ئەو ئێعماڵکە، وەکو پابەندی ئەلکترۆنیکی وەکە لە ماڵی خۆی بێ. بەس بەداخەوە هیچێک لەم قوانینە سەبارەت بە زەینەب جەلالیان ئێعماڵ نابێت. یعنی هەروەکو بڵم هەر وەکیلێک بێ بە وەکیلی زەینەب جەلالیان نبێت لە توا و قوانینە داخلی ئێران ئەستناد کات. دەلایل محکەمە پەسەندیش وجودی هەست کە زەینەب جەلالیان مستحقی ئازادیە، مستحقی ئەوەسە کە لە مافی تەندروستی بەرخوردار بێ. بەس بەداخەوە چۆن نەهادگە لە ئەمنیەتی سەبارەت بە زەینەب تەسمیم گیرن هەرگز ئیجازە نادات هیچ کەس نسبەت بە ئەو پەروەندە ورود پیاکە. بە ئەمە یانی چا یانەوە کە دادڕسی منسەفانە و دادڕسی عادڵانە کە حەقی زەینەبی جەلالیان بێ بەداخەوە ئەماڵ نابێ. دەستگای داد چۆن کە ئستقلالی نییە شەی دەستگای داد ئەو قازی واردە ڕسیدگی بێ بلا فاصلە نسبەت بە ئازادی زەینەب جەلالیان ئەقدام کا. بەس بەداخەوە هەرکەس ئەوە لە حاز ناکات و ئەمە گەورەترین زڵمە نەکە بۆ نەتەنیا بۆ زەینەب جەلالیان بەڵکە بوو ژنان بوو کورد بۆ ئەقەلیەتکە لە جامعی ئێرانە کە زەینەب جەلالیان نمونەیەکە لە هەزاران زڵم و زۆرێکە لە ئێرانە سەبارەت بە ژنان، سەبارەت بە کورد، سەبارەت بە فعالانی سیاسی لە ئێرانە وجودی هەست و کۆماری ئیسلامی ئێران لە ڕۆژی ڕۆژناخەریکە توا و قوانین خۆی و دەستگای دادی خۆی خەریکە سەبارەت بە ئیدئۆلۆژی ڕسمی حاکمیەت پایماڵەکات. ئەمین خانم لە سەرەتاکاندا کە زەینەب جەلالی بە ئیعدام مەحکوم کرا داوای کردبوو کە دایکی ببینێت ڕێگان پێ نەدا بوو. ئەوەندەی ئێوە ئاگادار بن لە ماڵەدا بێجگە لە دایکی چ کەسی دیکە هەیە؟ زەینەب جەلالیان دیارە دایک و باوکی ماوە هەیە و ئەوەی کە تا ئێستا باسی لێوە دەکرێت تا ئێستا لە مافی مڕەخەسی بێبەری بۆ نەیتوانیەوە بگایێتەوە ماڵی خۆیان و ئیتر ئەو مڕەخەسەی کە هەر زیندانیەکی سیاسی لە کۆماری ئیسلامیشدا حتا لەو چوارچێوە هەیەی ئەو لێ بێبەریە
و تەنها تەماسایەکی کوتاهی هەیە، ئەویش وەکوتم لە ئاخرین باردا تەماسێکی کوتاهی لە ڕێگەی تەلەفۆنەوە لەگەڵ باوکی هەبووە، چەند جارێکیش داوای کردو کە بنەماڵەکەی ببینە، تەنانەت ئەوەی داوا کردو کە منتەقیلی کەن یا ڕای گواستن بۆ زیندانی شوێنی ژیانی، ینی لانی کەم بۆ زیندانی کە خۆی خەڵکی ماکوویە بۆ زیندانی خۆی ڕای بگۆزن بۆ ئەوەی کە بنەماڵەکەی بەڕاحەتی و بە ئاسانی بتوانن سەردانی بکەن بۆ ملاقاتی، بەڵام لەوەش بێبەری کراوە. ئەو لە ماوەی زیندانی کردنی بۆ زیندانهایەکی جۆراوجۆر لەوانە زیندانی قەرچەکی وەرامین و زیندانی وە زیندانی بڵەمیێز ڕاگۆزراوە. هەموو ئەو زیندانیانە زیندانهایەکن کە لە شوێنی ژیان و لە کوردستان زۆر زۆر ملاقات بۆ بنەماڵەکانیان زۆر زۆر قورس دەکا. و هەروەهاژەوەی کە زیندانی قەرچەکی وەرامین و ئەمانە بەتایبەت زیندانی قەرچەکی وەرامین کە لەوێدا بوو، ئەمە زیندانێکە کە لە بیابانێکدا هەڵکەوتەوە بە شەرایەتێکی یعنی زۆر زۆر نالەباری هەیە بۆ زیندانیەکان. بۆیە هەموو ئەمانە هەموو ئەو ڕێگانێک کە تەنانەت کوتم زیندانی شوێنی ژیانی و تەنانەت شاری خۆی کە نزیکە لە شاری ماکۆ لە زەینەب جەلالیان بێبەری کراون و ڕێگەی پێنادەن و دووبارە دێڵەمەوە هەموو ئەو بێبەریانە لە ملاقات لە دەسترسی بە وەسایلی پزیشکی و ئیمکاناتی پزیشکی و چارەسەری پزیشکی و ئەو ڕاگواستنانە بۆ زیندانە جۆرا و جۆرەکان و دوور ئۆفتادەکان یەک لە دوای یەکەکان و هەموو ئەوەی کە لە سەردەمی کۆڕۆنا توانی مڕەخەسی وەرگری دەچێتە چوارچێوەی شکنجەی سیستماتیکێک لەلایەن حکوومەتێکەوە کە لەگەڵ زیندانێکی سیاسی بەرخۆردی ئەمنیەتی دەکاوە وەکو ئەمنی دژی ئەمنیەتی خۆی چاوی لێ دەکاوە هەموو زوڵمەکانی بەسەردا دەسەپێنێ. بۆیە ئەوەی کە بارودۆخی زەینەب جەلالیانە لە ئێستادا ئەمەیە، بۆیە زۆریش ئەو جۆرەی کارگوزارشەکانی حقوق بەشەری لەسەر دراون و بۆ ناوەندە نێودەوڵەتیەکان ناردراون بە پێی کۆنوانسیۆنەکانی حقوقی مەدەنی و سیاسی و حقوقی شەهروەندی یا قەزایی، هەموو ئەو شتانی کە بەسەر زەینەب جەلالیاندا سەپێنراوە و ئەو زوڵمانەی کە لێی کراوە دەچێتە چوارچێوەی پێشێلکردنی مافی مرۆڤ. هەر بۆیەش لە گزارشەکاندا ئەبینین سازمانی حەفی بینالملل و زۆرێک لەو کەسانێکی ئێوە لە سەرەتا ئاماژەتان پێکرد سەبارەت بە کەیسی ئەم زیندانی سیاسیە دێنە دەنگەوە، چونکە بارودۆخی لە هەر ڕوویەکەوە چاوی لێکەی لە هەر بەندێکی چووکیش کە مافی زیندانێکی سیاسی لە هەمووی بێبەرێەوە. لە ئێستادا نەمادی ژنێکی زیندانی سیاسی کووردا کە جمهوری ئیسلامی بە شێوەیەکی کاڵان ئەمنیەتی بەرخۆردی لەگەڵ دەکا و کەیسەکەی بەم شۆنە کێشاوە، بۆیە دەبی وا چاو لە مۆزوعەکە بکەین. کاک دکتور خانمی سۆهیلا حیجابەویش پارێزەرێکە خەڵکی کرماشانە کە ئێستا لە بەندیخانەدایە، پێشتریش بە 18 ساڵ مەحکوم کراوە، بەڵام ئێستا وەچی راپۆرتەکان باسی دەکەن بۆ تا 5 ساڵ. ئەو لە فایڵێکی دەنجیدا کە لە بەندیخانەوە قسە دەکات باسی دۆخی بەندیخانە دەکات، دەڵێ کچی 13 ساڵیان هێناوە گرتویانە بە داوای لێبوردن لە بینەران و لە ئێوە، دەڵێت دەستێژیان پێکردو و هەتا منداڵیشی هەیە. پرسیارێکی من لە بەرزتانەوەیە لە کۆماری ئێوە وەکو قازی کە وەکو پارێزەر کارتان کردووە لە کەیسی ئەوادا چۆنی بەرخورد لەگەڵ دەکەن؟ ینی چۆن کەسێک کە گیرا بێت بەڵام لە بەندیخانە لە کاتێکدا کە بێگوناه بۆ هیچ یان لە سەردەمی تێپەڕکردنی ماوەی بەندیخانەتی دەستدرێژی ناموسی بەسەر بکرێت، چ جۆرە یاساک بۆی هەیە؟ بەداخەوە زیندانەکانی ئێران هیچ ئستانداردیان نییە و وەکو سیاه چاڵێک زەمان قاجار و زەمانگەل قەدیمە، چۆن هیچ گونە نێزارەتێک بەر ئەمەڵکردە سازمان زیندانگەل لە ئێرانە وجودی نییە. بە شدت تواو مافی مرۆڤ و مافی حتا خودی کۆماری ئیسلامی ئێران لە تواو زیندانەکانی ئێرانە بە تۆر کامڵ پایماڵە بێ. نەتەنیا سۆهیلا حەجاب کە ژنێکی تێکۆشەر و ئازایە، بەڵکە سپیدەی قولیانیش لە زیندانی بوشێر و هەر ئەو باسیە کرد. ئەنە بەڕاستی زیندانەکانی ئێران وەکو جنایەتگایەکە کە کۆماری ئیسلامی ئێران لێنە خەریکە ئەعماڵێکە.
ئەگەر لەبیردان بێ 1 مانگ لەمەوە پێش یا 2 مانگ لەمەوە پێش ڤیدۆیەک لە زیندانی ئەڤین هاتە دەرەوە هەکرەکان دایەنە دەرەوە دیار بوو بەشێکی چکۆلە لە زیندانی ئەڤین دەرهات. هەمووی زیندانەکانی ئێران شکڵێکی غەیرە ئینسانیان هەیە، مافی مرۆڤ، مافی ئینسانی، مافی یەک زیندانی، بە تایبەت ژنان بە تۆر کامڵ لەم زیندانگەلە پایماڵ ئەبێت، نابود ئەبێت. بەنابەرئین بەس ئێمە ئایسە هێشتا ژنان لە کۆماری ئیسلامی ئێران ئەوانە حتا کە لە دەرەون لە ناو جامعن لە ناو کۆمەلگان ئازادیەکەیان نییە تووشی خشونەت و زڵم و زۆر ئەبن. ئەوانە کە لە زیندانەکانی کۆماری ئیسلامی ئێرانن هەزاران بەرابەر خشونەتی جنسی، خشونەتی ئەخلاقی، خشونەتی فیزیکی، خشونەتی کەلامی بە تۆر کامڵ سەبارەت بە ئەوان وجودی هەست. هیچ گونە مەعیارە ئەخلاقی بە ئینسانی لێنە ئێعماڵ نابێت. زۆربەی باسپۆرسەکان بە زۆربەی دادیارەکان و قازیەکان خۆیان شاهدی بەرشکنجەن. من نمونەیەکتان بۆ بڵێم. نمونەکەی ئەوەیە کە حدود 20 ساڵەمەوە پێش دادیارە نازرە زیندانی ژنانی شاری سنە کابرایك بوو کە خۆی یەک لە فاسدترین ئەفراد بوو، خۆی دەستدرویژیە کرد بەسەر ژنانە، هەر ئەو فەردیجە قازیە خۆدە نازر بەرزندان بێ. بەنابەرئین وەختێک ئەم کابرا خۆی زاڵمە بە خشونەتگەرە چۆن کەسێک ئەتانێ شکایت بوات بە ئەو فەردە. مشکلەکە هەلەوە تەسەلسلێک لە نظامە قەزایی ئێرانە وجودی هەست کە شکنجەگەرە و ئەو خشونەتگەرە و ئەمانە هەموویان هانە یەک سیستەمە و ئیمکانی نییە ئەو کەسە کە تووشی قوربانی خشونەت ئەبێ بتانێت دەنگی خۆی بگەینێت بە دەرەوە بە بڵێ بگەین بەداومە یارمەتیم بنن یا پارێزەری بۆ بگرین. ئەگەر ژنێکی شوجاع وەکو سۆهیلا حجاب هەیە یا وەکو سپیدەی قولیان هەیە فقط ئەو دوو کەسنە، بەس بەداخەوە ئێمە ئەیبینین حتا ئەوانیش سەرکوب ئەبن. ئێوە لە نەزەرا بگرن خۆش لەمەوە پێش پزیشکێک لە شاری سنە ئیعلامی کرد باوکێک هاتووە کچی خۆی بەهۆی ئەوە کە کچەکەی دووسپسەری بووە کوڕێک ڕەفیقی بووە ئاگادار بووە بەوە کچەکەی خۆی ئاگر داوە. ئەو کچە 90% لە بەدەنی بە تۆر کامڵ ئاگری کردووە بە لەیسە لە نەخۆشخانەی شاری سنە خەریکە 250 نەرمەکان لەگەڵ مەرگە. ئەو پیزیشکە دوێنێ شەو هاتووە ئەویە لە ئینستاگرامە باس کردووە هەر ئەمڕۆ وا و خەبەرگوزاریەکانی نێودەوڵەتی ئێعلامیان کرد کە دادستانی شاری سنە دەستوری بازداشتی پزیشکەکەی داوە. بەجێگەی ئەوە بێت ئەو کەسە کە ئیقدام بە خشونەت و ئاگرستدانی ئەو کچاکە ئەو بازداشتکەن تین پزیشکەکە بازداشتەکەن. کۆماری ئیسلامی ئێران کۆماری جەنگەڵە، کۆماری خشونەتە، کۆماری نائینسانیە. هیچ مافێک سەبارەت بە ژنان سەبارەت بەوەکە چۆن توندوتێژی سەبارەت بە ژنان ئەنجام ئەبێ بەجگە ئەوە نسبەت بە ژنان حمایەت کات و پارێزەری بۆ ئەوان ئەنجام بات تێت نسبەت بە ئەو کەسانەکە یارمەتی ژنان ئەدان کە دەنگی ئەوان بگەی بە کۆمەڵگا یا دەنگی ئەوان بگەی بە جامعەی بجیهانی ئەمان بازداشتەکە بە ئەوە نیشاندەهنی ئەوە سەکێ کۆماری ئیسلامی ئێران نەتەنیا یاساکانی بەڵکە دەستگای دادەگەیژی ناعادڵە و خۆی بەشێکە لە سیستمی ئەشکەنجە و زڵم و زۆرە و بێئەداڵەتی. خانم وەک کاکتوریش ئاماژەی پێدەکا ژمارەی دیکە شەنە ینی کەسانی دیگە بێزگە لە زینەب جەلالیان خانی سۆهیلا حیجاب کەسانی دیکە شەنە، بەڵام ڕاستی ماوەی بەرنامەکەمان ئەوەندە ڕێگە نەداکە بەسەر هەمویاندا بێن. تەنیا گەتو بە ئەرک نەبێ بە گشتی بڵێ ژمارەی ئەو خانمانەی لە کوردستانی ئێرانێ جا بە هەر هۆیەک بە تایبەت بە هۆی ئەوی کە دەڵن بە هۆی سیاسیات چالاکی مەدەنی بۆ گیراون ژمارەکان چەندە؟ بەڵێ سەبارەت بە ئاماری زیندانیانی سیاسی ژنی کورد ئەگەر باسی بکەین لە ئێستادا ئێمە نزیکەی 9 زیندانی سیاسی ژنی کوردمان هەیە کە لە زیندانن کە زەینەب جەلالیان، موژگان کاووسی، سۆهیلا حیجاب، شەهناز سادقی فەر و سەکینە پەروانە، سنوور تارما و مەریەم خۆشەندام و ئەوەی کە زەهرا جەماڵی. یعنی ئەوە ئەو ناوانەنە کە ئێستا
خەریکی تێپەڕاندنی حکومەکاننەوەی کە لە دادگاکانی ئینقلاب بۆیان بڕاورەتەوە ئەو حکومانە لە زیندانەکاندا تێپەڕ دەکەن کە سوهەیلا حیجاب و مۆژگان کاوسی لە زیندانی قەرچەکی وەرامینن کە زیندانی قەرچەکی وەرامین بارودۆخێکی زۆر ناتەندروستی هەیە ئەم دوو زیندانی احتسابی غەزان کردو و چەند جار احترازیان دەربڕیەوە کە دەبێ منتەقل بن بە زیندانی شوێنی ژیانیان ئەم زیندانە زۆر بارودۆخێکی نالەباری هەیە و حکوومەت بە ئەنقەزەمە دەکا و هەروەها زەینەب جەلالیانیش کە دەبینین و زیندانەکانی دیکەش یەکدوویەکان لە زیندانی ورمێ و هەندێکشیان لە زیندانی سنەنە. بەڵام سەبارەت بە بازداشتەکان ئێمە دەبینین ساڵانە لە کوردستان نزیکی ئەگەر بڵین تەخمینی لێ بدەین لە هەر ساڵێکدا 25 تا 35 ژن لە کوردستان بە هۆکار لەلایەن ناوەندە ئەمنیەتیەکانەوە بازداش دەبن کە ئەمانە ماوەی 2-3 مانگ زۆر جار زیاتریش لە بازجوویدا دەبن لە بازداشتگاکانی سپا و ئیدارەی ئیتلاحات بێ ئەوەی کە لەو ماوەیەدا حەقی مرەخەسی ملاقات و دەستڕەسی بە وەکیلێک بێ کە خۆیان دیاری دەکەنین لە هەموو ئەمانە بێبەرن و ئێمە ساڵانە لەگەڵ ئەو زیندانیانە ئەو 25 تاسی کەسە بەڕۆڕوون کە ئەوانە دوایەوەی کە احترافاتێکی ئیجباریان لێ وەردەگیری حکومەکانیان هەر ناوەندە ئەمنیەتەکان ساغی دەکەنەوە بە قەراری وەسیقە ئازاد دەکرێنەوە مەحموولەن دوای 1-2 ساڵ حکمی زیندانیان دووبارە بۆ دەبڕێتەوە و دواتر ڕەوانەی زیندانەکان دەکرێن بۆیە ئێمە لەگەڵ دوو لایەن بەڕەوڕوین یەکەم زیندانیانەی کە لە زیندان خەریکی تێپەڕاندنی حکومەکانیانن و دووەم ئەو بازداشتانەی کە لە ماوەی ساڵێکیا ڕۆژانە دەیبینین کە وەکو کتم 25 تا 35 کەس ساڵانە لە خۆ دەگرێت هەڵبەتە ئەمە جگە لەو کەسانەوە چالاکانەیە کە ئەعزار دەکرێنێنی بانگێش دەکرێن بۆ ناوەندە ئەمنیەتیەکان و دیسان بازجوویان لێ دەکرێت و تاهۆدی کەتپیان لێ دەستێنرێ بۆیە لەم سێ لایەنەوە ئێمە لەگەڵ بەرخۆردی ناوەندە ئەمنیەتیەکان بە تایبەتی لەگەڵ چالاکانی ژن بەڕەوڕوونێ چونکە ئێمە دەبینین سۆیلا حیجاب وەکیل بوو مۆژگان کاوسی نووسەر بۆ تۆژەرێکی کورد بۆەوە هەروەها کەسانی دیکە وەکو شەهناز زەمانە هەموو فعالی سیاسی بوونە ئیدئۆلۆژی تایبەتی خۆیان هەبووە زەهرا جەماڵیەوانە کۆمەڵێکی دیکەنەنا کە ئەمانش چالاکی مەدەنی بوونە فەرانەک جەمشیدی چالاکی محیط هێزیز بۆ لە بیرم چوناوی بێنم بۆیە ئێمە بەگشتی ئەو ئامارەمان لە ئێستادا بۆ ئەم ساڵ هەیەوە لەگەڵ ئەمە بەڕەوڕووینە. کاک دکتور لە کۆتایی پرۆگرام نزیک دەبینەوە ئەگەر لە 2 دقیقەدا وەڵامی ئەو پرسیارمان بدەیەوە تۆ هەڵبەت ئاگاداری کات کەیسی بە تایبەت خانمی زەینەبی جەلالیان یەکێک لەو کەیسانیە کە لە ڕادەی جیهانیدا بەڕاستی زۆری دەنگداوەتەوە ڕێکخراوەکانی مافی مرۆڤ بەگشتی هەم ڕێکخراوەکانی ئێرانی کوردستانی هەموو زۆر باسی کردەوە هەر وەک لە سەرەتای بەرنامەشدا ئاگاتان لێبوو کە ئەندامیی کۆنگرێسی ئەمریکا ئەندامی ئەنجومەنی نوێنەران داوا دەکات کە بێ مەرز ئازاد بکرێت. ئێوە ئێستا کە لە دەرەوەنا دۆخی دەرەوەش دەزان تۆ پێت وایە کۆماری ئیسلامی دەتوانێت گۆڕانی بەسەردا بێت یان دەتوانن گوشار بۆ کۆماری ئیسلامی بێنن کە لانیکەم چەند کەسێک ڕزگار بکەن لەگەڵ زەینەب جەلالیان؟ بزانن کۆماری ئیسلامی ئێران زۆر دەڕەندەیە. ئێوە لە نزرا بگرن ژنێک وەکو نازەنین زاغری شەهروەندێکی بریتانیایی ئێرانیە ئەو هەموو وڵاتی بریتانیا بە وەزیری دەرەوەی بریتانیا بۆ زۆربەی کاربەدەستانی بریتانیایی وەکو نخست وەزیری بریتانیا چەند جار داوایان کردووە لە کۆماری ئیسلامی ئێران بۆ ڕزگارکردنی ئەو ژنە. دایسە بەڕاستی بریتانیا نەیتانیوە ئەو ژنە ڕزگار کات چۆن پەروەندەیەکی سیاسی ئەمنیە کە لە دەست شورای عالی ئەمنیەتی ملی ئێرانە قەراری کردووە. بە کۆماری ئیسلامی ئێران خەریکە بەمانە معامڵە کات گەرێکە لە چوارچێوەی ئەوە مەنافعی کەسیفی خۆی بپارێزێت. کۆماری ئیسلامی ئێران قەت پایبەند بە یاسا نیە، قەت متعهد بە مەسئولیەتی بینولمەلەلی خۆی نییە. مهم نییە بۆ کۆماری ئیسلامی ئێران 20 دانە 100 دانە 200 دانە قەت نامە دژ بە کۆماری ئیسلامی ئێران سادر بێت. بەڕاستی ئێمە تەک حکوومەتێکی دەڕەندە مواجهین. زۆر گەلێک سپاسان دەکەم دکتۆر حوسێنی ئەحمەدی نیاز پارێزەر لە هۆڵەندا، خانم ئەڤینی مستەفازادە لە ڕێکخراوی کوردپا لە سلێمانی لەگەڵمان بوون. گەلێکتان سپاس دەکەین بۆ بەشداریتان.
بینەناری بەڕێز هاتینە کۆتای پرۆگرامی ئەمجار ڕوانگە تا حوتوی دابێت و بابەتێکی دیکە بمێنن بە سڵامەت.